زوڵمیان لە هەرێمی کوردستان کرد، ئەوڕۆ ڕۆژی تۆڵەیە. دەنگی خۆت دا، چ پەیامێکت هەیە بۆ هاوڵاتیانی تاوەکو ئێستا نەچوونەتە سندوقەکانی دەنگدان و بڕیاریان داوە دەنگ نەدەن؟ بەناوی خوای گەورە و میهرەبان جارێ پێش هەموو شتێک سوپاس لە بۆ خوای گەورە ماوەی سێ سەعاتە ناوەندەکانی دەنگدان لە سنووری پارێزگای هەولێر کراونەتەوە پرۆسەکە بە باشی بەڕێوەچووە بە ئارامی بەڕێوەچووە ئومێد دەکەین ئەو چەند سەعاتەی دیکەش هەر بەو جۆرە بەڕێوە بچیتن بە تاکید ئەوڕۆ جێبەجێکردنی ئەرکێکە لەسەر هاوڵاتی کە لە پرۆسەیەکی گرنگ لە بۆ چوار ساڵی داهاتوو نوێنەرانی خۆی دیاری دەکاتن ئەرکە لە لای هاوڵاتیەوە وەکو ئەرکێکە جێبەجێ بکات جگە لەوەش مافێکە ئێمە حەقی ئەوەمان هەیە دەنگی بەو کەسانە بدەین بەو لایەنانە بدەین کە باوەڕمان پێ هەیە باوەڕی ئێمە بە ئەوان و جێبەجێکردنی داخوازیەکانی ئێمە و پێداگریکردن لە مافەکانی هاوڵاتیانی هەرێمی کوردستان لە بەغدا یەکێک لە کارە هەرە گرنگەکانە ئومێد دەکەم ئەو هاوڵاتیانەی کە تا ئێستا کەش بەشداریان نەکردێ یاخود بابەتەکە بەلایەنەوە گرنگ نییە نەخێر زۆر بە گرنگی تێبگەن لەو عراقی کە چەندین ساڵە زوڵممان لێ دەکرێتن عراقی تازە هەموو بنەما ئەساسیەکانی عراقی لەسەر پێکات بوو پێشێلیان کرد زوڵمیان لە هەرێمی کوردستان کرد ئەوڕۆ ڕۆژی تۆڵەیە ئێمە نوێنەرەکانی خۆمان زیاتر بکەین دەنگ بەوانە بدەین کە خاوەنی ئیرادەی خۆیانن دەنگ بەوانە بدەین سازش لەسەر مافەکانمان نەکەن لە بەغداوە شەڕی هەرێمی کوردستان بکەن نەک نوێنەری هەرێمی کوردستان بن بێن بە نوێنەرایەتی بەغدا شەڕ لەگە هەرێمی کوردستان بکەن. باشە کاک ئومێد، جیا لە بابەتە بەشێکی زۆری هاوڵاتیانی سنووری مادەی 140 و کەرکوک و موسڵ لە هەولێر نیشتەجێن بە تایبەت لە داراتوو بنەسڵاوە چیتان کردو بۆی هاوڵاتیانە بگەڕێنەوە ئەوڕۆ بگەڕێنەوە سەر سندوقەکانی دەنگدان و دەنگی خۆیان بدەن و بگەڕێنەوە؟ جارێ پێش هەموو شتێک هەموو ئاسانکارییەک پێشکەشیان کرایە بازگەکان دانەخرانە لە ڕۆژانی دیکە ئاساییتر پێشوازی لە هاتن و چوونی هاوڵاتیان دەکەن دەروازە سنوورییەکان کراونەتەوە فڕۆکە فڕۆکەخانەکان کراونەتەوە. بە تەئکید لایەنە سیاسییەکانیش لە ماوەی ڕابردوو بەشێک بوونە لەو کەمپینەی لە گواستنەوەی هاوڵاتیان و ئاسانکاریکردن. ئەوڕۆ خەڵکی ناوچە کوردستانییەکانی دەرەوەی ئیدارەی هەرێمی کوردستان کە مادەی 140 ی پێدەگوترێ ئەوانە مەزڵومترین خەڵکن لە عێراقدا کە زوڵمیان لێکرایە ئێستاش خاکەکەیان خاوەنداریەتەکەی لە دەستە خۆیاندا نییە، ئەوڕۆ ڕۆژی ئەوەیە لە بۆ جێبەجێبوونی دەستوور و لە بۆ گەڕانەوەی ناوچەکانیان و لە بۆ ئاسانی ئەوەی ئەوان بچنەوە زێدی خۆیان ئەوڕۆ ئەو زەحمەتە بکێشن چەند سەعاتێکە بچن لەو سنوورانە دەنگ بدەن.